بەڕاستی هەنێ ئازان و خۆشەویستان لە چەند ڕۆژی ڕابردوودا لە شاری سلێمانی ڕێزلێنان و بەخشایە ئەو بەهرەمەندانی کە خاوەن پێداویستی تایبەتن کە داهێنانیان لە هەنێک بواری جیاوازدا کردووە. گفتوگۆ زیاتر دەکەین لەگەڵ میوانەکانمان بە ڕێز کاک بەرهەم محەممەد و خاتو هاوناس عەبدولکەریم کە هەردووکیان بەهرەمەندن. یاخوا بەخێر بێن، سوپاسانەکەی مەو دەرفەتە. بەخێر بێن ناخوا خاتو هاوناس بەخێر بێن. کاک بەرهەم، ئەگەر باز لە بەهرەمەندی خاوەن پێداویستی تایبەت بکرێت و ئەگەر گرنگی دانیان بۆ بکرێت بە دڵنیایەوە کە بەهری جیاوازیان تێدا بەدی دەکرێت. بەناوی خۆی گەورە میهرەبان، سپاس بۆ دەرخساندنی ئەم دەرفەتە لەلایەن ئەم شاشە جوانەوە. سپاس بۆ سەرجەم بینەرانی خۆشەویست، ئەوانەی بینەر و بیسەرانی خۆشەویست، ئەوانەی کە بە دیار ئەم شاشەیەوە دانیشتوون و ئێستا لە ئێمە دەڕوانن و گوێ لە ئێمە دەگرن. لە ڕاستیە کەسانی کەمەندام کۆمەڵێک تایبەتمەندی خۆیان هەیە کە لە خەڵکی ترجیانەکاتەوە. ئیتر چ لە ڕووی پێویستیەوە بێت وەکو پێویستی، چ لە ڕووی تایبەتمەندی و جیاوازی تواناکانیانەوە بێت. بەشێکی زۆری توانکان یاخود جیاوازی توانکان ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە وەکو لە ناو کوردەوەی خۆمانە باوە، ئەڵێ خی گەورە گەر دەرگایەک برێت دەیان دەرگا ئەکاتەوە، یان دەروویەک دابخات دەیان دەرو ئەکاتەوە. ئەم کەسە کەمەندامانە خی گەورە ینی ئەو توانایان پێبەخشە دووبارە ئەژێنەوە کە ئەژێنەوە لە مەجای تررا خۆیان ئەبینەوە. ئیتر ئایا گەر کەمەندامەکە بەرکەوتی چەک و تەقەمەنی بێت یاخۆت کەسانی زگماک بن، هەر هەمویان بەم قۆناغیاتی ئەپەڕن. ئەو کەسانی کە بە زگماک ینی کەمەندامە بن یاخود کەمەندامن لە تەمەنی هەرزەکاریە تووشی جۆرێک لە ناومێدی ئەبن. ناومێدیی زۆر قۆرزڕیان توی کا و کاتێک کە بیرەکەنەوە کە ئەوان زۆر جیاوازن لە خەڵکیی تر و کۆمەڵشت ئەوان ئەی ینی خەڵکی هاوتەمەنەکانیان ئەتوانێت، بەڵام ئەوان ناتوانن بیکەن بۆ نمونە. ماوەیەک تووشی جۆرێک لە گۆشەگیری و نامەبوون ئەبێ، بەڵام دوایی دیسان بەهێز و گوڕێکی زۆر عجیبەوە دەستپی ئەکاتەوە. هەمان شت بۆ کەسانی کە بەهۆی ڕووداوەکانەوە کەمەندامە بن، هەر ڕاستە ئەوانیش ماوەیەک بۆ قۆناغەیە تێپەڕن کە ئەو قۆناغە پێدرێ واژام، واتە دووبارە ژیانەوە، دووبارە چرۆکردنەوە. لەبەرەوە بێگومان ئەو کەسانە کە دووبارە ئەژێنەوە، ئەگەر گرنگیان پێبدرێت توانەکانیان بەگەڵ بخرێت، توانای زۆر زۆر عجیب یان هەیە. ئەمە سروشتی ئینسانە. ئینسان بەڕاستی بە توانکاینێکی زۆر زۆر گەورەیە. هەروەک خی گەورە فەرمیەتی، من هەموو شتەکانم لە بەردەمی ئێوە مسەخر کرد و ئێوە خەلیفەی منن لە سەر زەوی. ئەمە لە گۆترە نییە، بەڵکو ئەمە بەڕاستی نووتەیەکی تەواو بەجێ و ئینسان ئەو کائینەیە کە توانایەکی زۆر زۆر لە ڕادەبەدەری تایە. ئەگەر یاری دەدەر هەبێ و بتوانێت ئەو توانانەی بخاتە کار. زۆر باشە. خات و هاوناس، هەروەکو کاکبەر هەمیش باسی کرد، ڕەخساندنی دەرفەت بۆ خاوەن پێداویستی تایبەت تاوەکو ئەو بەهرە و توانایانەی هەیانە بیخەنەگەڕ یان ئەرزی بکەن چەندێک گرنگە، چەندێک زەرورە ڕەنگە کۆمەڵێک حاڵەت هەبێ بۆ کۆمەڵێک خاوەن پێداویستی تایبەت ئیلا لەو دەرفەتانە بتوانن خۆیان ببینەوە، یاخود بۆیان گونجاوتر بێ، بۆیان ئاسانتر بێ. بانی و ئێوە بینەرەوە ڕێزەکەشتان باش. سپاس بۆ دەرفەتی کە ڕێگەتان بە ئێمەیەک بم بەیانی لە کەناڵەکە ئێوە ئامادە بین. بێگومان ئەو قسەی جەنابە زۆر زۆر ڕاستە. خی گەورە کاتێک هەر مرۆڤێک لەسەر زەوی خوڵقەکات بەرەو توانایەکی ئەهاتێ، هیچ مرۆڤێک نین لەسەر ئەم گۆی زەویە خاوەنی بەرەو توانایەک نەبێ. بێگومان کەسانی خاوەن پێداویستی تایبەتیش لەم بەرەو توانایە بەدەر نین. هەموو کەسێکی خاوەن پێداویستی تایبەت خاوەنی بەرەو توانایەکی خۆیەتی. دیقەت بن لەو چەند بەهرەمەندەی کە لە ڕۆژانی ڕابردووە هەڵبژێران خاوەنی توانە و بەهرەیەکی خۆیان بوون، بەڵام ئەمە ئێمە ینی جیاوازیمان چێ لەگەڵ کەسی ئاساییە. جیاوازیەکەمان تەنیا ئەوەیە کەمێک دەستگرتنمان هەوێت. ڕەنگە کەسێکی نابیستە بە ڕێگای و بە تەریقەکەی خۆی فێریکە سوود لە بەهرە و توانەکەی ئەبینیت. کەسێکی نابینایە بە ڕێگا و تەریقەکەی خۆی پرۆگرام و بەرنامەکەی خۆی لەگەڵا بەکار بێنە، ئەبێتە کەسێکی سەرکەوتووە، ئەبێ بە کەسێکی بەهرەمەند. دیقەتانیا بە یەکێک لە خاوەنبارە تایبەتەکانی ئەو ڕۆژە کەسێک بوو نابینا و ڕاوماسی ئەکرد کەمە لە قودرەتی بڕاکە کەسی ئاستایی، ینی ڕەنگە کەسێکی ئاستایی بکەرە ناو ئاوێکەوە، زۆر زۆر ینی تووشی فۆبیایەکی گەورە بێ، تووشی ناخۆشێک بێ، ینی تووشی ینی لە ژیانی ئەوە ڕەنگە
نتوانێت جارێک لە جارەکان نزیکی هەر ئاوی بکەوێت. بەڵام خۆی گەورە قودرەتێکی بەو یاوە کە ئێستا ڕاوماسیەکە. یعنی تیامانە بوو کە مەدامی جەستەیی بوو، بەڵام بڵین وەستای سەیارە بوو، ئەمپۆڵشی سەیارەی ئەکرد. تیامانە بوو وەکو ئەم کاکەیە لە بواری ئەکادمیە ماستەری هێناوە و هەروەها کەسی تریشمان تیا بوو بۆ من لە بواری جوانکاری و پێست و ئەوشتانەیە کاری ئەکرد. بە قەناعەتی من ئەوەیە ئەو بەهرە و توانایی تیا بدۆزەرەوانێک کە هەیەتی ئەتوانی پێشێخی، ئەتوانی کاری لەسەر کەی. بەڵام بەداخەوە لە وڵاتی ئێمەیە کەسا خاوەن پێداویست تایبەتەکە هەر لە مناڵیەوە تواناکانی ئەکوژە بەبیانی ئەوەی کە ناتوانیت دەستا دانیشە ینی بڕواتان هەبێ هەنێ خێزان هەیە ئەستان پێ عیبە مناڵە خاوەن پێداویست تایبەتەکەی تێکەڵی کۆمەلگاکە ئاشنایکا بە خەڵک. ینی تۆ دیقەت بە مرۆڤەتی قەرزداری کەسانی خاوەن پێداویست تایبەتە. ڕەنگە ئێستا جەناوە بڵێ چۆن کەسێکی وەکو ستیڤن هۆگن کە بە نیوتنی سەردەم دەئەنرێت هەموو لەشی لە کار کەوتوو، بەڵام تەنە مێشکی ئیشێ کرد. بەڵام سێریکە لە وڵاتێکی پێشکەوتووە سوودیان لەو تاقە مێشکی وەرگرتووە و بە نیوتنی سەردەم نایەن بروهێزی کێشکردنی زەوی لەم سەردەمایەدانەوە. لە بواری وەرزشیە کەسێکی وەکو میسیمانەیە، ڕەنگە لە ڕووی کۆمەڵایەتیوانە نەقسی هەبێت، ینی نەقسی جەستەیی هەبێت. بەڵام سێریکە چی یاریزانێکی پێشکەوتووە، کەسێکی وەکو ئەنشتاین، کەسێکی خاوەن پێداویست تایبەت بووە، مامۆستاکانی ئەستەن لە قوتابخانەیە دەریان کردوان تۆ هیچ فێر نابی. سێریکە بۆ بەچ کەسێکی عالم لە ینی هەموو جیهان شانازی پێوە ئەکات. ینی من بەڕای من ئەم گەشبینیە تا چەند گرنگە بۆ خاوەن پێداویستی تایبەتی، ینی چاولەوە ئەم کات کە بتوانێت بەهری زیاتر لە خۆیدا بەرجەستە بکات و بتوانێت توانەکانی بخاتە گەڕ نمونەی ئەوانە بێنێتەوە بۆ خۆی، ینی ڕەشبین نەبێت بەڕاستی. بڕوا بکە کاکەی من، ئێمە کە ڕۆژانە کاچینە ناو خەڵک و تێکەڵی کۆمەلگا بین ڕووبەڕووی زۆر شت ئەبینەوە. ئەو ڕخنانەی کە ڕوو لە ئێمە ئەکا زۆر شتی ناخۆشمان توشە بێت. ئەگەر کەسێکی بەهێز نەبی، ئەگەر کەسێکی بەتوانە نەبی، ینی ئەگەر باوەڕێکی تەواوت بە خۆت نەبێ، ڕەنگە هەر زوو بڕووخی لە ژیانە. بەڵام ئەلحەمدوللا کەسی زۆر بەهێزی شپانەیە. سە من شەخسی خۆم ینی سپاس بخوای لەبەرەوەی خێزانەکەم پاڵپشتێکی زۆر زۆر باش بووە، دایک باوکێکی زۆر زۆر باشمە بۆ لە خێزانێکی باشە پەروەردەکراوم بە متمانەوە ڕۆمە ناو خەڵک. ینی ئەڵێم خوای گەورە کە مرۆڤ ئاسایەکەشی دروست کردووە حتمە ڕووبەڕۆ ڕەخ نابێتەوە، حتمە ڕۆژ لە ڕۆژان ڕەخنی لێگیرە. ینی ئێمە کاچینە ناو خەڵک بڕواک هەر ئاماژە و سێکردنێک ڕەنگە بۆ ئێمە ئازارێکی دەرونی تەتووشی ینی زەبرێکی دەرونی ما بکات. بەڵام لە هەمان کاتیشا بڕوا بکە منم کاتێک ئەڵێم کەسانی خاوەن پێداویست تایبەت لە وڵاتی ئێمە زۆر زۆر بەهێزن، چکە لەگەڵ ئەوەی ئەو هەموو ڕەخنەیەمان لێگیرێ، ینی ئیش لەسەر توانەکانمان ناکرێ. بەڵام هەر بەهێزین، هەر ئیش لەسەر توانەکانی خۆمان ئەکەین، هەر ئابووینێتە ئەو کەسە بەهێزی کە ئێستا بۆ نمونە چەند کەسێکمان لەناو کۆمەڵێکە هەڵبژێرانی و خەڵات کراین. کاکبەرهەم بێمە لای بەڕێزت، هەفتەی ڕابردوو بە دروشمی بەهرەمەندان شایستەی هاندانن مەراسیمێک بۆ ئێوەی بەڕێز ساز کرا. ئەو بەهرەمەندانە چی بوون لەو مەراسیمەدا و کەسانێک کێ بوون و چ بەهرەمەندیکیان پێشکەش بە کۆمەڵگا کردبوو؟ لە ڕاستی ئەو کەسانە 12 کەس بوون، من خۆم و ئەمدادەیە دوان لەوانە بووین. کەسانی سپاس بخوا کەسانی بەتوانا بوون، هەر هەموویان لە من زۆر زۆر باشتر و زۆر بەتواناتر بوون و لە ڕاستیە لە ئێمەش بەتواناتر ڕەنگە، ینی ڕەنگە نییە لە سەدا سەد هەیە، بەڵام دەرفەتی ئەوەی بۆ نەڕەخسا بوو لەم مەراسیمە ڕەنگە بەشداری بکە. ڕەنگە ساڵانی دا دواتر ینی کەسانی بەتواناتر و زۆر باشتر لە ئێمە بێنە پێشەوە. لەبەرەوە بەهرەکانیان هەر کەسە ینی هەمە جۆر بوو، هەمان بوو لە بواری دروستکردنی ئیشێکی تایبەت لە خۆیە توانا و بەهرەیەکی هەبوو، هەمان بوو لە بواری دروستکردنی خواردن و خواردەمەنی کە وێڕایەوەی کە نابینایە ئەتوانێت جۆرەها شیرینی و جۆرەها خواردن دروست بکات کە ینی ئافرەتی وامان هەیە لە ماڵەوە هیچ کێشێکشی نییە و هیچ شتێک ناتوانێت بکە، یان نانەکە بۆ نمونە یان زۆرمانێ نەکدانی هەر زۆر زۆرمان وڵی دڕاستی ئەوەیان بۆ خۆتان جێ هێڵم. بەڕاستی ینی ئەوە بوون هەمە جۆر بوو بەهرەکانمان، وەکو ئەمدادەی باسی کرامان بوو خەریکی پۆلیشی سەیارەمان بوو ڕاوماسی، ینی ها شتەکان هەمە جۆر بوون. 12 کەس بوون لە مەراسیمێکی تایبەتە خەڵات کرا. ماوەسا خۆت چۆن توانیتە سوود لە بەهرە و توانەکان دوربری ئەزموونی هیجانی خۆت، چۆن ئەو دەرفەتانت بۆ ڕەخسا بتوانی لەو بەهرەی هەتا سەرکەوتوو بی؟ وڵای ڕاستی خۆشەویست گیانە.
يعني درفت رقصان نیه یعنی ابی خود حاول بده درفت برقصانی راست زنه قصه که جوانیه فرمی او کسانه ناتونه پیشو که انه ظروف لگل انا بگنجه بلکه او کسانه ناتونه پیشو که اتوانه خوان لگل ظروف و باردو خواه بگنجن بایه همو او کسانه که اتوانه نو سرکوتو سرکوتن بده زینن اویه که اتوانه خوان لگل باردو خو ظروف ها بگنجنن و ویرا اویش کمال کار اکن که واقع و بیرکردنوا اگورن ابی انسان حول بده یعنی حول بده بدو توانه کانی او قلبی که دان روا حول بده او قلبه بگوره بلانی باشه طبعا او قلبه تک بشکنه او قلبه چوارچیوی که دان روا تو نتوانی تو نکری تو نشی تو یعنی همو او نا او نایانه والب کی پالی پیو بنی بی کی با آ با پیچوانه کیو زور باشه خاطر آن است. ام جورا مراسم من تا چند ابد هندانی که زور باش با خوان پیدایشی تعبیت یا خود او کسانشی که به در نکوتون بتوان لام مراسم من دبش دارن و هندانی که زور باش به با او بتوان بگش بینی و زیاد پر به بهره من دیو بتوان کنی خون تام بدن. بله ام مراسم من بوی مزور دو گرینگ. چون که همون توی رکانی کاملا مراسم من دبش دارن لبر پرسیک و آنسیک که وزیره که بریکاری کی وزیره. مدیر عامی که پاریزگاری که حتی خالقی که آسایی که بچداری مراسم کنن. لیره ایم همو توجه کی کاملا توانه و برکانی ایم آبیند. باشه. گرین ترینشت آواه که لکنال کانی راجعانو ام به رو توانه آنقدر چه تمال کانی همو کسک. یعنی که من دامی تله وقت چه تدروانه که کسی کی به توانه نتواند نزند. یعنی به دستی بگیریان او به رو توانایی که هیتی نتوانه بکاری بیند. لبرو ام دیمانانه ام خلاط کردنانه زور دو گرنگه با کسانی خواهم پیدا ایسته بود هندانه که بوین یعنی لانه من یکی که لانه خوم تاسه کم جار بو یعنی بابزم هاورکانیش به کم جار بو که زور بین خلاطی که آوا بکرین او بوین ما زور دو گرنگ بو شرفی که گورش بو که یعنی زور خلق من ناسی لوه چمان به زور خالقه که ولانه بچم پرزگیگ نگشتی نه تو کسا بلام گرنگ ترین شد اویا یعنی ام کوبونوانه کارک اخری نتیجه ها بید او کشتا زور زور گرنگه یعنی من حزمه کرلو راجعه او کسانی که برس پرز بون لیم گوان بو او دوانزا کسا بگرده بیان زنیه چیان اوید و چیان پیویسته و چیان بو بکرد اما زور زور گرنگه راست اما توانه که من هیم بلام پیویست من بوی کسی دست من بگره استم یعنی تیا معنه هر اوی که باسم کرد و تم یعنی بونمونه لانه یعنی وسته که زور شهرزای اوتومبیل بید بلام شونه که نبید کاری تیاب که یعنی بونمونه کسی که منه به دزرنگین بیل درست کردنی شرینه شونه که نبید که یعنی او توان او طاقی که تو خوی تیاب کار بینه بی که تا پیشه یک بی که تا مزاری که معیشت با جیانی خوی اما زور زور گرنگه تو که تا که توانه اگل منه ابینی پری پی بی بداخل لولاتی ایمه حتی هسته يعني كمترين شد لو بواري كرا اوي ككراوة لرقير اخراوة كانوا بو يعني حكومت كمترين دزجيروي كساني خوان بيدا يستي تايباتي كردو كالكاتيكا كساني زور زور بتوانا انتيا كساني زور زور بهرمان دي انتيا يعني برو سيري كالولاتاني دنيايا يعني كسي كي خوان بيدا يستي تايبات اگر توانا يكي هبه لهموش فنكو دعمه كريد يعني او كسا سود لبتشوكترين تواني منالكي اوتيزم بينريكا لواني وينكيشانكي زور زور بسيط بي لواني لخيزانكي منو تويا يعني لناو كومالغي ايما او ايواني بكيش اصلا منو تو بلا مانو زور زور يعني شتيكي بسيطو بأهميد بلا مور الولاتيكي بيشكو توا سيريكا ام كسا تشون بري بيئدي ام كسا تشون اجلسر تواناكي اكري لواني لبرنامو بروغراميكي كمبيوتر منالكي داون سندروم شارزايكي بلا لجنيني آلتيكي موسيقى سيريكا تشنك بري بيئدي بلا مور الولاتيكي تی ام انا به پیچوانو یعنی توانا که اكو جید بداخو یعنی من کاناله کی بارستانو داوا کم لسرجنبر پرسان ل اوانی که کار بدستم به تایبه توانی ل کاروباری کومالاتی ای شکن یا سای خو به دایستای و جاریکتر هموار کریتوانه جاریکتر چای پی بخشن ریتو کمو کریتیا یعنی زور زور کمو کریتیا به جدی تی یعنی بلن یا سا کدر چو اصلا کاری پی ناکری یعنی تو کریم کمو کری لجه بجه کرنه که یا خود لبرگه یا سا یکانی لجه بجه کرنه که یعنی اوش حتا او بریاری که هیا جه بجه ناکری جگه لوشی که کمو کری لدانان یعنی
لشوازی نوسی نوایت یعنی اما پی یعنی پیویس پان بوه های دزگیروی بکرین پیویس پان بوه های بجدی هان بدرین یعنی چون خوشت ولی ولاتی که عجید یعنی بونم بچوما تشوینه که کسی که داون سندروم مطعمه که باره ببرده با من زو خوش بو یعنی بروک دلالت لروشن بیری ولاتا لسرکوتوی ولاتا که جیلگ لکوموگا پیشل نکد پشگوی نخد یعنی بونمونه ولاتی که وکو هولند یعنی لم شانه بینیم مطعمه که هینی نبینه کنه یعنی تو همان احساس و همان شدی کسانی نبینه برجسته اکی لو شوینه بوی که خود خیط شوینه که او بزنی یعنی بزنی که اویش اتوانید اویش باله توانه یه اتوانید کار بکد اتوانید لرگی کارک و مصدری که معیشت با خوی بدست بهند زور با شما صبرم لو خاتون هم خاتون هاون از کاملا بابتی زود گرنگی رو جامعه سننجی برزد بین سازیکانی کردستان شقامکانی کردستان کوکن لگل خوان پیداوی سکانی تابد با من هلا بینا که خوامانو دست بکم که هاتی بولا من لو شقامی لو شوینی لو شوینی گشتیانی روی هیچ هست که کارسانی کرابی با خوان پیداوی سی تابد یا خود رچاوی تواناکانی خوان پیداوی سی تابد کرابد والله این راستیا کاملا حالی کم کرد هیا بو اوی که او بینانه پیشو اوی هیچه و مسوگر که زن راوی جنابتانه که هیچ مواصفاتی که تایب منده که کسانی که مندامی لبرچاو نگرتوا هر بویشه بو ام تلویزیونی بو ایو بو نمونه که مندامی سر عربانه من هبو رنگ بانگ نکرابه لبر نبونی تایب مندی بیناکی ایو بو لو بوارده یعنی لبر و دلنیا بن لوی که او برابطه بلام ایستا کامل هم هولی کم سرطایی هیا بو او مجاله بلام هولا کان زور زور کمن اوش خویل راسیا پیوندی هی بل یعنی چیازی بیر کرنه و دوربینی تاکه و بده خود تو یعنی تاکی اما یعنی بشوی که گشتی پلانی دهاتو من زور کمه اما پیش یعنی بس بیر لو کات اکینو که خومن تیا اجینی تر بیر لو نکینو که تو سبه روش بوی هی واز لکمن دنبون بینه بچی تتمن و خود چون تتمن و مشتک وارده یعنی هر ببی هیچ مجال انسان هر حزکا زور بجی یک زور بجید اچیده تمنه خیر خوش من وارده یعنی توشی حالت یک بین و ببینه بشکل جسته منه بله بله زور راسته و خواهی گوری دو فرمی ولی یعنی ولی نعمر هون نکسو یعنی او واضحه یعنی انسان که تمنی چو سره و تیک اشو یعنی او توانایی جارانی نامینه تو هیچ نمیم او بینایی دروس که بوا دروسی که خر خود که توی چه شوی تمنه و بتوانی پیای هات شب کی سر جان قیمت تنانت بو او کسانی که بینا که دروزه کن من گلی نو ناکم بو کمن دام وازم هر بو خوش هم بینا کنه زر باشه که اکبر هم درفت ما نمو آدم دو پیامی خود هم گین سر تا برستان دو پیام چیه سبارت باوی که توانای بهرم توانای خوان پیدایی سی تیب زیادتر بدر بخرید و بهرکانی زیادتر بدر بخرید بگمان دستگیروی کردنی کسانی که من دام وکو او داده فرموی تو زد دستگیروی بکرین دستگیروی کش تنها وی یعنی هانیان بدری وکو ام فستیوالی کساس کرا یعنی هان بدری و بجدار کردنی کنالکانی راگیان دنو کسانی برپرسو او کسانی که کار بری بر ریو بری امولاتن بجداری بکنو بکرده یعنی مراسیمکا آمانجی مراسیمکا جیب جیب کن او زور زور پیامی که گرینگا و هندری که زور باشه بوی کسانی که من دامو کسانی خوان بهره و توانه یعنی لولاته که ایمه زیاد بکن حولاتی و مروفی ایمه لباتی و مروفی که مشخور و سربار ببیت مروفی که برهمهن و به توانه براسی زور باشه خاتون از برستان دستان خوش به با امدیمانه کس دستان کرده با امه سلام بلام گرینتنیش لیره اوی که بود رد خوزگا او اشتانه که اکرام او خالاتی ریز لنان اشتانه اکبو به دروازه یعنی من لگل که که برهم اکر سرتا پیش ببین برنامه که باسی اوم کرد وتم یعنی دستیان خوش به اوشتا زور زور باشه که تو توانه و بهری کسانی خوان پیدای استیبت اخی تا رو اشنه اکی بخلق بلام او گرینگا که توانه اکی دوای چالکه که چی اکی بله یعنی چی اکی دوای اوی که تو من یستا یعنی عرضی کاملک بهره و توانه اکرابو کسانی که لیوه دانیشته بون او گرنگه دوای اوی چی اکرید من دوایی که دوام هی لهمو او کسانی که کار بدستی ام ملاتن کسانی خوان پیداویستی زیتایی بد زور زور لوا گورتن که ایمه بیری لیکنو
براتانه به خوی گوره درگاهک داخل هزاران درگاهکاتو بیگمان امش به یعنی بدرنی لو بهرو توانانی که خوی گوره به امشی بخشیو اتوانین خدمتی کومالگا ولات و نشتمانه که خوانی پیپکین دوباره دستان خوش بد دستی اوش خوش بد لشتان ساق به سپاسانه کین بره محمد و خاتو هاو نزال کریم زور بخیر بین زور سپاس برای دید دستان خوش بد سپاسانه کین سلامت بین بلازان هر پیوز بو بابتا کتای خولی که بهره داران لحولیر برای اوچو پیکو بینری چندی من این دمیلو باریم